سلاو بینرانی خوشویستی سیمای ازادی لە خزمتتان دام بۆ پێشکەشکردنی هەواڵەکانی ئەو کاتەمان. فدراسیۆنی جیهانی یەکێتەکانی کرێکاری ناوچەی ئاسیا و ئۆقیانوسیە پیلانەکانی ڕژیم و کۆسپ و لەمپەری دەوڵەتی عێراق دەش بە موجاهیدین ئەشرەفیان مەحکوم کرد. لە بەیاننامەی و فدراسیۆنە کە لە مانگنامەی فدراسیۆنی جیهانی یەکێتەکانی کرێکاری لە ناوچەی ئاسیا و ئۆقیانوسیە لە چاپدراوە کوتراوە، گوشار بۆ سەر بزووتنەوەی کرێکاری لە ئێران لەو مانگانەی دواییدا زیاتر بووە. جیهان شاهیدی ئەوە بووە کە لە ماوەی چەند ساڵی رابردوودا بارودۆخەکە زۆر خراپتر بووە، تەنانەت بنەماڵەی کرێکارانی هەڵسوڕاوی زیندانی ئەزێت و ئازار دەدرێن. ژمارێکی زۆر لە چالاکانی بزووتنەوەی کرێکاری بەهۆی کەشوهەوای توندوتیژانە ئێرانیان بەجێهێشتەوە و ژمارێک لەوان چوونە ئەشراف. ئەشراف شوێنی دامەزرانی ئەندامانی سازمانی موجاهیدینی خەڵق ئێران، ئۆپۆزسیۆنی دیموکراتیانەی ڕژیم ئێرانە کە زیاتر لە 23 ساڵە تێیدا دەژین و مافی دانیشتوانی ئەشرەف ئێستا بە شێوەیەکی نالەبار پێشل دەکرێت. یەکێتی ئەوروپا و کۆمەڵی دیپلۆماتیانە لە عێراق بە تایبەتی ئەمریکا دەبێت پارێزگاری دانیشتوانی ئەشرەف دەستەبەر بکەن و داوا لە دەوڵەتی عێراق بکەن مافی دانیشتوانی ئەشرەف بە پێی یاسای مرۆڤ دۆستانەی نێونەتەوەیی و مافی مرۆڤی نێونەتەوەیی ڕەچاو بکات. هەروەها دەوڵەتی عێراق دەبێت دەست بەجێ و بەبێ هیچ شەرت و مەجێک گەماڕۆی دژ بە مرۆڤانە بۆ سەر ئەشرەف کە لە سەرەتای ساڵی 2009 بەسەر دانیشتوانی ئەشرەفی داسەپاندۆ هەڵوەشێنێتەوە. کۆریای باشوور 102 دامەزراوەی ڕژیمی یاخوندی وەک سپای پاسداران هێڵی هاتووچۆ و 24 کەسی پەیوەندیدار بە بەرنامەی ئەتۆمی و بانکێکی ڕژیمی تەحریم کرد. کۆریای باشوور سەرمایەدانان و گرێبەستی ساخت و سازی تایبەت بە سەرچاوەکانی نەوتی ڕژیمی ئێرانی قەدەغە کردووە و گشت مامەڵەکانی لقی بانکی ملەتی ڕژیم لەو وڵاتە تەنانەت بە ڕادەی 1 دۆلاریش پێویستی بە پشتڕاستکردنەوە لەلایەن دەوڵەتی کۆریای باشوور هەیە. کیم یانگ سون گوتەبێژی وەزارەتی دەرەوەی کۆریای باشوور کە لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانی ئەو هەواڵەی ڕاگەیاند لە تاحریمکردنی 24 کەسی پەیوەندیدار بە بەرنامەی ئەتۆمی ڕژیمیش هەواڵەی دا. یەکێک لە کاربدەستانی کۆریای باشوور کوتی بەڕێوەبردنی ئەو گەمارۆیانە لەبەرەوەیەکە پێویستە ئێمەش هەودەنگ لەگەڵ کۆمەڵی نێونەتەوەیی دژ بە بەرنامەی ئەتۆمی ڕژیم ئێران هەنگاو بنێین. سەرۆک کۆماری هەڵبژێردراوی مقاومەت خانمی مریەمی ڕەجەبی راپۆرتی تازەی ئاژانسی نێونەتەوەی وزەی ئەتۆمی بە زەنگی مەترسی بۆ کۆمەڵی نێونەتەوەی وەسف کرد کە پێویستی سیاسەتێکی لێبراوانەی نێونەتەوەیی دووهێندە دەکات. خانمی ڕەجەبی کوتی گەماروی هەمەلایەنە یەکەم هەنگاوی پێویست و گۆڕینی ڕژیم ڕێگاچارەی یەکجاری دەربازبوون لە دەمارگیرانی چەکدار بە بۆمبای ئەتۆمیە. راپۆرت سەبارەت بە لایەنەکانی سەربازی پرۆژەکانی ئەتۆمی ڕژیم یاخوندی چالاکی ناوکەیی نهێنی پەیوەندیدار بە سازکردنی کلاوەکی ناوکەیی، پێشێلکردنی بەردەوامی بڕیارنامەکانی ئەنجومەنی ئاسایش و ئەنجومەنی حکومدەرانی